کوربندی جیهانی پنابران لجیهان بره و دچید کوربندی یک جار گرنگ دو وزیر لا حکومت حریم کردستان یکی شان ریبر احمد وزیری ناخو حکومت حریم کردستان سروکاتی شان دی عراق دکال لو کوربند یا لو دیداره الان حمد سعیدیش وزیری پرورده کبانی و نرایتی حکومت حریم کردستان لوی گرنجی بشداری کردنی حکومت حریم کردستان لوی لچی دایه اما کومل پرسیارن لا قل ميوانا كمان قصي زياتر و فرسي زياتر لو بارو دكين ميوانا كمان زور بريس الان حمد سعيد وزيري پر وردوني و نري حكومتي هرمي كردستان لو كوربند الراسو خو لا جنيف لا سويسرا ولا قل من دايا جنابي وزير امكارتان باش ماندونا بن قليك سباس بو باش داري كردن تان لقل من لم قشتي جوري هوالي كردستان بسوچوار من دموه با پرسياريك دست بيبكم نوانری نتوانی گرتو کن لعراق لدیدارشی دار لگل کردستان بیستوچوار اما جا با ازمونه چی سرکوتوی وزارتی پرورده و حکومتی هرمی کردستان دکا لعوی که با عربی پیدارن اعادت اندیماج یا خود ری انتیگریشن با انگلیزی که او ازمونه که ایو کردوتان ازمونه چی نوازه و یکم ازمونه شل سر تاثری جیهان به هویان ایو لو کربنده باس لو ازمونه خودتان بکن با اوی ببیتا نمونه یک با همو جیهان اوارد باش کک حاکم زور زور سپاس وک جناب دزانی او دوهمین کوربندی جیهانی پناوران که الان کمیسیونی بالای پناورانی سربنت و گرتوکان یونی سی آر با هاوکاری دولتی سویس را لجنیف ساس کراوه کوربندی یکم لسالی 2019 بر ریو چو دمید برلوی ولامی پرسیارکت دمو دمید پاشخانی چی زور خیره لسر جارنامی جیهانی پنابران که لحوی دیسمبری 2018 لان جمعی عامه اومی متحیده و پسند کراوه پاش دو سال مشورت کردن و راگور رینوی دولتکان و رخراوکان و آجانسکانی سر بنتوی گرتوکان و هروه کوملگی مدنی پاشان لحوی دیسمبری 2018 او میساقه که میساقی عالمیه بو پنابران لا أمم المتحدة بسند كرا ولا سالي 2019 هل جنيف يكمين كورباندي جهاني پرامران بسرا أم ساليش أم رو يكم روجي فرمي كورباندي كبو شاندي عراق بسروكاتي برز جنابي وزيري نوخو كاقر ورحمت كا لنيوي شاندا چندين سفير وهروها بلبالاي نو حكمتي عراقي تيا و بهمان شوج لحكمتي هرمي كردستان لتيمي حکمت هرمی کردستان بنده لگل تیم یک لوزارتی پرورده حکمت هرمی کردستان بشداری اوی که گرنگا ولامی پرسیارکی جناب تاوی جوه که ماوی یک لو پیش وک جناب دا اماجت پیدا جان نیکولا بر پرسیونیر سی آر لعراق لدیمانه یک لگل کردستان 24 اماجی دا با ازمونشی نوازه و سرکوتوی هرمی کردستان لبواری سیاستی تکل کردن اما با هاوکاری آژانسەکانی سربنەتەوەیی گرتوەکان بەتایبەتی یونیر سی ئار و هەروەها چەندین ڕێکخراوی دیکەی وەکو یونیسێف وەکو یونسکۆ سەیڤ ذا چیلدرن و چەندین لە ڕێکخراوە ناوخۆییەکانیش درافتێکمان داڕشت ئەم درافتە لە دیسەمبەری ساڵی 2022 من ئەمڕۆ وتارێکشم هەبوو لە وتارەکەی خۆم ئاماژەم پێدا لە دیسەمبەری ساڵی لە سپتەمبەری ساڵی 2022 جەنابی سەرۆکی حکومەت پشتیوانی کرد و ئیتلاقی کرد ئەویش بریتی بوو لە سیاسەتی تیکل کردنی قطابی پنابر با قطاب خانکانی خانه خویه وی که جناب دا اماجد پیدا رفیجی ایژوکیشن انتگریشن پولیسی ام سیاستا لسالی پاره و چوت بواری جبجه کردن لقناغی بنراتی بتایبد لپولکانی یک تا چوار ام سالیش با پولی پینجی بنراتی استا لحریمی کردستان وگل اوتارکی برس سروچی شاندی عراق که اگره بر احمد اماجد پیدا 270,000 پنابر لناو هرمی کردستان اجین که اما اکاتا لسطان نوتو یکی او پنابرانی که لعراق دا اجین لسطان نوتو یکیان لهرمی کردستان قرصایی چی زوریش لسه هرمی کردستان لمن یواندش دا ایم لحکمتی هرمی کردستان لپار و که جنابی سروچی حکمت سیاستی تیکل کردنی پسند کردو و هروا رای گند و پشگیری کردو حتی ایسا 50,000 قطابی سوری لناو ناواندکانی خانخوه ناواندکانی ایما تکل با مندالانی حریمی کردوسان وانه دخوینن اما خالی چی گرنگه خالی دو همی جوه لسه فرمانی جنابی سروچی حکمتی حریمی کردوسان بشک لو پنابرانه کبروانامی بالان هبوا توانی مانا
500 لهنگاوی یکم پاشان 1200 یان لو کتابخانانی که کتابخانی پنابران بون دوای سیاستی تکل کرنوا لا لای خومن و کوما مصابت وانن وانه بلینه و درفتی جان یم برخصاو بو یو ان اس سی ار پداجیری شی زوری کلا سروی کا چندین جار وفدی حکومت هرمی کوردستان دعوت کر داوای کر که ام ازمونی هرمی کوردستان پیویسل بردم محفلی نیو دولتی کا جناب دزانی ام قربنده چکل قربنده هر گورکان پاشای اردن دان رئیس وزرا دان وزیری دروی دولتان وزیری اقتصاد وزیری گشپیدانی ابوری بشی زوری دولتکان و رخراوکانی کوملگی مدنی دونرکان بخشرکان همیان آماده بون اوی که گرنگ بو یما لاریم کردستان او بو لسرد اوی خویان یما بانکیش کراوین که پیویست ام از مونه پشانی همو لایا گودن که بر ریس سرگ وزیرانی هرمی کردستان پال پشتی کردو با ما فی پنابران اوش گرنگه که یما اماجه پیب دین وکو اوتم لیعلان عالمی با حقوقی لاجئین که لحوه دیسمبری 2018 اعلان کرا و پسند کرا لان امم متحده و چوار توری سر چی لخوی اگریه که یما لحرمی کردستان هول من داوه لسر هر چوار توره که کار من کردو آتا حکمتی هرمی کردستان پی بی پی او استانداردو معیارن و دولتیانه کارکانی خوی انجام داوه بایه امرو خسن روی ازمونی هرمی کردستان که او کاتمان پیدرا باسی سیاستی تکل کردنی قطابیانی پنابر کن لقطاب خانکانی خانخوی بایه او ازمونه بو همیان ازمونشی نوازه بو بطایباتیش لرجالاتی نواراز که چندین دولت های تاسا و ازمونان نخص و تبواری جبه جه کردن پراکتیزه هن نکردو لبه لبردم کوملگینی و دولتی و هروها لبردم آژانس کانی نتوی گرتوکان دونرکان و هروها دولتکانی دیکش او من خسر رو کم از مونی هرمی کردستان با سالانی آینده بردوام بی بلام گرنگ و آماجم پیدا او چوار خالی که لیعلان عالمی با حقوق لاجئین هاتو یکم ام کوربنده و میساقی عالمی با حق لاجئین 2018 ترچیز اگاد اصا خالی چی گرنگ هاو کاری کردن دست جیروی کردنی پنابران پیویستی با کومچی نیو دولتیه نابتن ها با دولتکانی میواندار و جیبی هل ره دبید همو لای کومک بکن با اوی با یک و بتوانن جهدی چی نیو دولتی امرو او حشت نیو دولتی که لجنیو که بوتو با اوی که بتوانی هاو کاری پنابران که تنها کارکا با جیبی هل با دولتی میواندار بلکو کومالگی نیو دولتی با یک و برپرسیارت که ور بگرن زور باشا جنابی وزیر کاک دکتر آران آمرتان بخالش یک جار گرنگ داد. هرمی کردستان هرم دولت نیه لسطان نوتی پنابرانیش یا خود آوانه کوش برن لا هرمی کردستان دجلین و حکومت عراقش با خوش باش لسانی هیچ هاوکاری که پنابران نکن اولم کوربنده ده تانوی چیان پیغلین ام از مونه هرمی کردستان چون دخنه بردمیان و دعوی چیان لیکن چطور هاوکاری با پنابران لهرمی کردستان بکره كاك حاكم اويك لهريمي كردستان جبه جكراوا العراق جبه جنكراوا تا اسال لبواري پروردم باسكم و دتوانم پيت بلم با شاتي يون اس سي ار عراق و يون اس سي ار نيو دوتيش كا اما جبه وادن ام ازمونا ازموني چينا وازه لبروي دو خالي زو گرنگ لخو يگري يك مريمي كردستان سر رحمو او الينگار دارا يعني كروبروي بوتو سر اويك موچو مستحقاتي لەلایەن حکومەتی فیدرالیۆن لەدراوە بەڵام پابەندە بەوەی کە مافی خوێندن دابینکە ئەو عینوانەی کە خوێندن بۆ هەمووان ئێجوکەیشن فۆر ئۆڵ ئەو عینوانە عینوانێکی زۆر گەورەیە تەعلیم لەبەر ئەوەی کە لە زمانی یاسایی نێودەوڵەتی بە حەقێکی مزەعەف دائەنرێ بە حەقێک دائەنرێ کە بنەمای هەموو حقوقەکانی دیکە ئەگەر تۆ مافی تەعلیمت نەبێ مافی خوێندن نەبێ مافی ئابووری سیاسی کۆمەڵایەتی مافەکانی دیکەش ناتوانی بەدەست بێنی بۆیە لەبەر ئەوە حکومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی ئەو التیزاماتانە نێودەوڵەتیانەی کە بۆ خۆی هەنگاوی بۆ ناوە و هەروەها لە چوارچێوەی کارە مرۆییەکانیش و سیاسەتی حکومەتی هەرێمی کوردستانیش بە فراهەمکردنی خوێندن بۆ هەمووان ئەو خاڵی لاستۆ گرتووە و ئەو پرۆژەیە لە ماوەی دوو ساڵی ڕابردوو لە هەرێمی کوردستان بە تەواوەتی جێبەجێکراوە کە جێگەی دەستخۆشی ڕێکخراوەکانی سەر بە ئاژانسەکانی نەتەوە یەکگرتوەکان بووە لە هەمان کاتدا تا ئێستا لەلایەن حکومەتی فیدرالی لە کەرتی پەروەردە ئەم بوارە جێبەجێ نەکراوە باش جنابی وزیر زۆر باشە لە کۆتایی ئەم کۆربەندە حتما کۆمەڵێک بڕیار و ڕاستپاردە دەردەچن تا چەند ئەو بڕیار و ڕاستپاردانە دەبنە ئیلزامی بۆ هەموو بەشداربووان یاخود بۆ نەتەوە یەکگرتوەکان یاخود بۆ هەموو جیهان باڵین بەگشتی ئەمە هەوڵێکە بۆ ئەوەی
كبتوان ري اداريش او ازمان بكري بشويش عقلاني وبشويه كما في بنابران تيا د سبر بير الان دولتان بشي شي زول دولتان التزاماتي خوين امرو لا وتاركان يعني دوپاتە کردەوە سەبارەت بە مافی پەنابەران و هەروەها هاوکاری کردن و پاڵپشتیکردنی ئەو دەوڵەتانەشی کە بوونەتە میواندار بۆ پەنابەران بەتایبەتیش لەو شوێنانەی کە بە شێوەیەکی قوڵ تەنگەژە هەیە و تەنگەژەکان تا ئێستا گەرمن لە هەندێک ناوچە بۆتە ناوچەی پێکدادان بۆیە ئیلتیزامی ئەو دەوڵەتانە بەتایبەتیش ئەو دەوڵەتانی کە لە ڕووی ئابوریەوە دەوڵەتی بتوانان و هەروەها بەخشەرێکی باشن بۆ ئاژانسەکانی نەتەوە یەکگرتوەکان ئەو ئیلتیزاماتانان لەسەر خۆیان دووپات کردوەوە بەڵام دەبێت حەقیقەتێکیش هەیە بیزانین سال جیهان دا بە پێی دوایین ئەبدەیتی بەڕێز کۆمیسیاری باڵای پەنابەرانی نەتەوە یەکگرتوەکان کە ئەمڕۆ لە وتارەکەی ئاماژەی پێکرد 114 ملیۆن پەنابەر لە جیهاندا هەیە ئەمە ئەم ژمارەیە ژمارەیەکی زۆرە لەسەر و ئەو ئیمکاناتە مادیەوەیە کە بەڵکرێتەوە کە دۆنەرەکان ئەیبەخشن و لەسەر و جهودی نێودەوڵەتیشەوەیە بەڵام ئەوە بۆ مانایانایە کە هیچ ناکرێت بەڵام بەڵکو بەشێک لە ئیلتیزاماتەکان جێبەجێیە بێ من دەتوانم نمونەی هەندێک شت لە هەرێمی کوردستانیش بێنمەوە لە چوارچێوەی سیاسەتی تێکەڵکردن ئێمە لەگەڵ ئەو ڕێکخراوانە پلانەکانمان بەرنامەکانمان کە خسوەتە ڕوو پاڵپشتی و پشتگیری کرتی پەروەردەیان لە حکومەتی هەرێمی کوردستان کردووە هەم لە ڕووی دابینکردنی پێداویستی هەم لە ڕووی دروستکردنی ژووری نوێ هەم لە ڕووی ئەوەی کە لە هەندێک ناوچە قوتابخانەی نوێشیان دروست کردووە بۆیە ئەمڕۆ پەیامی ئێمەش لێرە ئەوە بوو کە لە پەیامەکەمان ئاماژەمان بە چەند خاڵێکی گرنگدا کە دەمەوێت لێرە پوختی بکەمەوە کاتێک کە باسی ئەو دەست پێشخەری جەنابی سەرۆکی حکومەتی هەرێممان کرد بۆ سیاسەتی تێکەڵکردن و پشتگیریکردنەکەی و ئاماژەماندا بە داتاکانمان خسە ڕوو کە ئێستا لە هەزار قوتابخانەی ناو هەرێمی کوردستان قوتابخانە نیشتیمانەکانی ئێمە زیاتر لە 50,000 منداڵ کە ئاوارەی سوورین لە قوتابخانەکانی ئێمە دەخوێنن و ئەم عەدەدەش بۆ ئیلتیحاق کە بە قوتابخانەکانەوە ساڵ بە ساڵ زیاوێ بۆیە ئێمە لەوێت دوو خاڵمان ئاماژە پێدا یەکەم ئەومان لەسەر خۆمان کردە بەڵێن کە ئێمە لە سیاسەتی تێکەڵکردن لە هەرێمی کوردستان بەردەوام بین بەڵام لە خاڵی دووهەمی شاوابەستەمان کردووە بەردەوام بوونمان یان سەرکەوتنمان لە بەردەوام بوون وابەستەیە بەوەی کە دەبێت ئەو جهودێک کە ئێمە کردوومانە بەرپرسیارەتەکانمان لەگەڵا شەیر بکەنەوە کۆمەڵگەی نێودەوڵەتی ڕێکخراوەکان ئاژانسەکانی سەربە نەتەوە یەکگرتوەکان بۆ ئێ بتوانین خوێندنێکی باشتر بۆ پەنابەرانیش دابینکەین لە هەرێمی کوردستان زۆر باشە زۆر بەڕێز دکتۆر ئالان حەمە سەعید وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ڕاستەوخۆ لە ژنێف لە سویسرا و لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس بووی ئێوە شەوتان باشە